خوش ئێستام بەردەوام ئەبین لەگەڵتان ئەم تۆپەی کە بەدەستنەوە ناوی تۆپی سێبەرە ئەم تۆپە ئەتوانێت لە سایەننەوەی بەهەڵمبوونی دەریاچەکان کەم بکاتەوە دوو گەنج لە زانکۆی ئەمریکی ساون بە دروستکردنی ئەم تۆپە و پرۆژەیەک بۆ ئەوی بەهەڵمبوونی دەریاچەکان بە لە سەدانەوەت کەم بکاتەوە و هەروەها ئێمە ڕوبەڕووی قەیرانی بارانبارین و هەندێک بابەتی تر هەیە نەبینەوە بۆی کە بە وردی قسە لەسەر بیرۆکەی تۆپی سێبەر و هەروە شێوازی ئەم پرۆژێ و شێوازی ئیشکردنەکەی بکەین ئێستا زۆر بە خۆشحاڵەوەیەک یەک لەو گەنجانە کە ئیش کاکە ئۆسکار ڕێبوارە لەلامان ئامادەیە چوەنی کاکە ئۆسکار بەخێربێیت سەرچاوان بەخێر هاتیت دەستان خۆش بێ بۆ ئەم پرۆژە جوانە خۆت باسێکی تۆپی سێبەر و پرۆژەکەمان بۆ بکە چییە تۆپی سێبەر چییە تۆپی سێبەر بەکاردێ بۆ نە بۆ کەمکردنەوەی بە هەڵمبوونی ئاو لە دەریاچە و ڕووبارەکانە ئەویش لە کاتێکە بۆ نە ئەگەر ساڵانە باران نەبارێت باش ئێمە بتوانێت ئاوێکی وا غەزم کەین یاخود سەیف بکەین کەوا تووشی قەیرانی ئاویش نەبینەوە لە هەمان کاتە کەوا بتوانین گلی بێنەوە بۆ ماڵان و بۆ کێڵگەکان و وەروە بۆ بەرووبوومە کشتتوکاڵیەکان باشەوە سەر ڕێ ئەوەش ئەم تۆپە لە دووچین پێگات وەکە چینی سەرەوەی بە کاملی کەپسە داخراوە وە چینی خوارەوەشی چەند کونێکی تیا ئەویش بۆ سوڕانەوە لە ناو ئاوەکەیە و وەروە لە بەشی ناوی بەشی خوارەوە چەند مادێک بەکارێنین بۆ فلتەرکردنی ئاوەکە یعنی ئەم دوو بەشە هاوشێوە یەکنین بەڵێ یەکیان کونکنە بۆی بەتەواتی باڵانس بێتەوە لە ناو ئاوەکە و فلتەری ئاوەکە بکاتەوە بخلێتەوە بۆی گرمیەکە لە دەست بە بە بەشی سەرەوشی بە کاملی کەپسە بۆی تۆپەکە کامل نقمی ئاوەکە نەبێت باش ئەم پێک هاتەی ئەم تۆپە ئەبێ مادێکی جیاواز بێت یان هەر مادێکی پلاستیکی هەر مادێکی پلاستیکیە بەڵام چڕێکەی و ئەبێ وا خستکەینەوە کەوا هیچ کارلێکێک ڕوونەیاد لە نێوان پلاستیکەکە و ئاوەکەدا کاکە ئۆسکار اینجا ئێستا کەمە قسەمان لەسەر بیرۆکەکە بۆ بکات بۆ نمونە بۆچی ئێوە بیرتان لەوە کردەوە لەگەڵ هاوڕێکە تا حەزمانە کرد هاوڕێکەشت لێرە ئامادە بووە بەڵام باشنی شەڵا سەلامت بێ بیرۆکەی دروستکردنی تۆپی سێبەر لە چی سەرچاوی گر ڕاستەکەی ئێمە زانکۆ ئێمە ئاگادار کردەوە کەوا پێویست لە ڕۆژی زانکۆیە پێویستە چەند پرۆژێک ئامادە بکەین باشە بۆی تەقدیمیکەین بۆ زیاتر پرۆژەکانیشمان حەزیانەکە لەسەر ژینگە بێت و پاراستنی ژینگە بێت ئەڕۆمان ساین بیرمان کردەوەکەوا لە هەرێمەکەمانە ئێمە بۆ چی شتێک زیاتر تووشی قەیرانە بینەوە بۆیە بیرمان کردەوە ئێمە تووشی قەیرانی ئاوە بینەوە ئاو بەکارێ بۆ گلدانەوە بۆ ماڵان وەروە بۆ دروستکردنی کارە باش بۆی ئێمە بیرمان کردەوەکەوە ئەم تۆپانە بەکاربێنین بۆ ئەوەی سیزمێت ساڵانە 500 میلیۆن گاڵۆن ئاومان بۆ غەزم بێت بۆنە لە دەریاچێکی وکو دوکانە یاخۆ دەربەنی خانە یاخۆت مۆسڵ باشە ئەم بیرۆکەیە لە وڵاتانی تر بە شێوەی تر هەیە بەڵام وەک تۆپ هەیە یان بیرۆکەکە تاوهی خۆتانە بیرۆکەکە تاوهی خۆمانیە لە وڵاتان بە شێوازێکی تر بەکارە کە لە سڕی ئاوەکە دای ئەنێن بۆ ئەوەی باڵندەکان نەچنە سەر ئاوەکە ئاوەکە پیس بکەن یاخۆت سەرچاوە خۆراکیەکانی وکو ماسی هەیە لە دەستی بنکات بە شێوەیەکی تر ئەم تۆپاوکاریشمانەکەوە سەرچاوی ماسی بۆ ئێمە زیابێت و سەرچاوی خۆراکی ئاویشمان بۆ زیادێت ماسی لەبەرێک بۆ منە ناوڕە سووانە ناتوان بیخۆن لەوەوە ئەتوانین ڕاوە ماسیش بە شێوەیەکی ڕاوەڕاستی زۆر گرنگە ئێستا شێوازی کارکردنی تۆپەکە هەر بەم شێوەیە یعنی ئەبێ وابێت یان ئەمە ئێستا لە ئێستای کونەکان چەند نەکردووە ئێستا فریە ئەوە نەکەوتی کەوا کونەکانی تێکەین چۆن ناڵم ئەمنی ئاوا ئەبێ کامل ڕاوەسێ بۆی باڵانس بێت ئەم بەشەی کامل ئەچێتە ناو ئاوەکەەوە بەڵێ بۆ ئەوەی ئاوەکەمان بۆ فلتەر کات و بسوڕێتەوە بە کاتێکیش ئەم بەشەی لە دیوی سەرەوەیەتی کاتێ تیشکی خۆرەکە لێ ئێە ڕەنگی ڕەش باشە هەڵمژی گەرمیەکە و هەڵمژی تیشکەکەی باشە بەڵام کە ئەسوورەتەوە هەموو گەرمیەکە لە دەست ئەهات و بڵاو ئەبێتەوە ناچێتەناڵە بۆیە ڕەنگی تریشمان دیارینەکە خۆمان ماتوانین ڕەنگی سویش بەکاربێن کە زۆرێک لە خەڵکە لە ڕەنگی سوی تیشکەکە بە کاملی عکسەکاتەوە بەڵام ڕستی ڕەنگی سوی ئەبێتە هۆی دروستبوونی قەوزە و چەند کارلێکێکی کیمیایی تر لەگەڵ ئاوەکەیە زۆر باشە کاتە ئێستا ئەمە بەس پێویستی بۆ یەکە تۆپەکان بەشی ژێرەوەی کۆنکرێت و اینجا دواتر بەکاربهێنین بەڵکو لە ناوی شا چەند مادێک بەکارێنین بۆ فلتەرکردنی ئاوەکە بۆ ئەوی ئێمە بتوانین کە بۆ 500 میلیۆن گاڵۆن ئاوا سەیڤەکەین لە ساڵەکە بتوانین بە کەڵکی خواردنەوە بێت ڕۆژی پیشەسازی بێت بۆ کشت و کاڵی زۆر باشیێ بێت بەڵێ باش بۆ ئاوێک ئەگەر بابڵێن ڕووبەری ئاوەکە ئەڵبەت یەک متری دوو جابێ چەندانە لەم تۆپانەی پێویستەوە تا بێت چەندانە لەمانە بەسەر ئاوەکۆ بێتترێتەوە سەر بۆن لایانی پەیوەندیدار کەوا ئەم پرۆژێ ئەوێت کە پرۆژەکە تۆپەکان لە دوو ئینچەوە دەست پێکات تا و 8 ئینچ بەڵام زیاتر ئەوەی کە بۆ ئێمە بە سوود ئەبێت و سوودی لێ ئەبینین 4 ئینچەکەی
باشه سوار این چکه با چی سودی لیبین هم اتمن رژه کی ممنون دانی لنا آوکه و همیش قبارکی اونه گورنیه کوا روبره کی زوری آوکه یعنی لداز بین روبره کی زوری آوکه لداز بین بو اما اگر رژه با حالم بون کم که نو با رژه سیاسه او کاتا توشی قیرانی باران باری نبین بایا ایما انگه هنانه ایوان لصا نوت کم یکاتا لصا نوت و بصا هشتاش یعنی اکیوه تو سر اوی چند توپ اقریتا نو آوکاوا باشا تا جماری توپکان زورتر بید او کاتا رجی با حالم بونو زیانکانی تر کمم بیتا احا باشا ایوان لی بون من جگلم آوی که هنو تا بون من لم بابتا بچکو لیا تاقیتان کردو تو بون مولشوینه که گوره بزنن که چون ام توپی سه برای کاریگری زور باش بجه هلا؟ بله، در مصبحی دروه بکر معنی هنوه تقریبا با مانگ یک دو مانگ سو که امزان که لمانگی نو اگاداری کردینه و که اپی سه مپروژکان من آماده بکین و با ایم لمانگی تقریبا دو یانزه ایم گشتین و اوشته که امانه ایتر دوی او ایم لمانگی توی دو بصابت تاکو مانگی سه باشه دست ما کرد با تحقیق کردنی این پروژه لناو مصبح حکایت درکاتیش که خوره که با کاملی لیبات باشه وار و ام توپانه با شیوک سریا که و خسته که نوا که تنانت اگر پلی گرمی بگات 120 با 180 ام توپا هر نیاله او آوهی زراری کلیه که تو توپا کش نتویتو و تنانت اگر ببیت باران بارین و ترزو وار و بستنیش ام توپا نه ای بستید نه یال آوکا بی بستید و ایش که شکتریش من با درست نه شد جا بستید که لقصه کنه و تد بانمون اما رنگی سپی بی قوزه درسته که تا استا هر بم تایبت من دیو اگر توپا که ایوال رو بری آوکا دابنید هیچ مضاعفات یک درست نه که با آوکا یا با جنگا هیچ مضاعفات یک درست نه که بلکه به عکس که شو سودیه اما هایونه که تیش که خور ایال بانه لدو کام یعن در بانی خام بیه هم ماده که معنی نه برومایده او برومایده که تیک او آبیه به حالم آبیه برومید او برومیت ابیت هوی توشی سرطان و اروات زردوی رشانه و کوه ایمه لحینانا توشی ابی زور باشا او بنیازم بانمونه بکیو بگن با تنها که وکو خود باسلی وکرو تد لروبری که گوره تاقیتان کردو توا هیچ تیکه با که او پی بگن بتانه گرانکاری اگلم توپی سبره بکن با اوی که پری زیادتری پی بن یا خود بن اگر لم پروژه تانا خلیلی کم و کرتی که بو به هول بن اگر پروژه که تان گوره کن اوانش چاره سر کن گیشتن به هیچ شکل و راسه که چارین که والم که تا زنکو با برو فاینال اروین چارین فاینالی زنکو تابین باشه با دیا زیادتر او که تا هولکان چرکی نو بوی که پری زیادتری پی بینو برو باشتر بونی برین چکه ام آمانس مانیه که تانانا لرگی او توپانه و کارباشی لیه دروس بکین که وقتا امنا پیوز نکه اما او گل بینه زور باشه دوالا ام توپی سه بره سودی که زور زوری هست امیده که این لین پیوندی داره کن لگل ایوه همانگی که باش بکن بایت لدواجه را براستی نجات مانه بله هنشته اونی لرگه ام توپانه خوی استا زورش خطر های لسره که او ترد شره کی تر اگه خوانه خواسته برای که جی هم که شره آوه و کردستانش ایشالله که برای که نگره بلام ام گنجانم بیرو کنن زور باشه جا اگر قصه که او من باب که تو باسی اوت کرد پیش که داخل بین تواره که من دست پیب کن لگل بینران من ویتد ام توپا که چوکه پنجه سن توایا استا پروژه که لم جاره بایوی که او دستی پیب کن ایشالله پیویستان به چی هیا تقریبا اگر بونه با دریاچی دوکان با کاری بینی او کاتا تا 3 میلیون با 3 میلیون و نیو توپ مالو شوی پیویسته با اوی کاربه اکی زو زو دروس بکنی راست ام تیه چو سر تا زور دیاره بلان بلان نو سر ام اتوانی خواهی سودکانی چونه ابویتی درش خاین دابینه که بله او کاته ام اتوانی که سالانه 500 میلیون گالون او سیف اکین اتوانی او کاته ام با حکومتی عراقی بفروشینو یعن با کمپانیانی که پروشی بیناسازی دروست کن که الان کاته پیسی هم باید که زوره یا خود اتوانی ام کار باید که اونه زوری لیو پیدا بکین که بون پیویز نک او کاته اونه او گل بدریتو یا خود ام کار باید بفروشینو بون آتشانی که واقعی است. اما بعض بود شنانه بود، بون من بعض بود دریاچانه بود که بنده وکیل است. سر بون من بعض بود در بینی خانه. بار باری شتوانی به کاری بیم. بالام بار رو بار و کاته پیش من با شبکه آبی. که او شبکه باشه چون رو بار لسری آره. او شبکه به بسته باشه لجیر آواکو بیه تو بسته کج لسر رو توپاگو و آتا پیانس بنده. باشه. بوچی چون او توپانه که سر آواکوی ناوسه. بری یک کوتن رؤیت و اگر شبکه گنه بر رایم بگیرد باشه او کاتا توپکانیش اروات بلام که شبکه کار رای اگرید ترانت لشونه کش تاقی ما کرده و غلط نبوم موازم کنه ماسی بود تاقی ما کرده و او کاتا رجی بحلوم بود که ما کاتا با سای پنجا که او کاتا ایم اتوانی لرگی رو بارکانیشو اوی که زور سیف که اینو خوش گرنگه براستی جهاتم لانه پرسیاری اول که اگر اسکار کم و اگر بونمون شوینه که بنده و بید اول سا هشتا بونه ود اتوانن
ئاوەکە نەهێڵن هەڵمێ، بەڵام لە شوێنەکە ئاوەکە کراوە بێوەک ئمە لە مودایەکی کەما بەکارین ئاوەکە لە بەری بڕوە. باشە لەو مودا کەمێ باشە ئەو ئاوەیکەوە بۆنە کە لە بەشی تۆپەکە و ئەڕواتە بەشی خۆرەکە باشە نیوەی خۆر لی ئێاتەوە دووبارە بۆنە با بڵێن دوانزە کاژمێرە لەوانێ شش کاژمێر بۆ پێنج کاژمێر لی بات. بەڵام ئەگەر ئەو تۆپانە دانەنین دوانزە کاژمێرەکە بە بەردەوامی لی ئێاتەوە کاتە زۆرێکی بەهاڵمەبێت. پێم بڵێ ئەم کوالیتی ئەم تۆپانی کە ئێستا بۆنە لێرە هەیە لە وڵاتانی ترتە بە شێوازی تر بەکارە هێندێ هیچ شتێکەیە لە وڵاتان کە بەکار بێندێت لە ڕێک وەکو ئەم تۆپانە، بەڵام کوالیتێکی زۆر باشی هەبێ ئەگەر ئێوەش بۆ کوالیتێ باشە بۆ منە بەکاری بێنن ئەم تۆپانەی لێ ئامادەکەن بتوانن بەهەڵم بوون زۆر زۆر کەم ترکەنەوە. بەهەڵم بوون ئەگەر زۆر زۆر کەمکەینەوە کاتە توش دووچاری قێرانی بارانباری نەبینەوە لە هەرێمەکە باران نابارێت. باشکە ئێمە پێویستمان بەهەڵمیشە بۆی دووبارە بارانبارین ڕووبات و یاخود وەرزێکی تمانی خۆی کێشێنیرم باشە کوالیتەکە کرێتەوە سەر چڕی تۆپەکە چڕی باشە پلاستیکەکە هەتاوەکو چڕیەکەی بەرزتر بێتەوە کارلێکی کیمیایی لە نێوان ئەو تۆپەکە و تۆپەکە و خۆرەکەیە کەمتر ئەبێتەوە، بەڵام هەتاوەکو چڕی تۆپەکە کەمتر بێتەوە ئەو کاتە تۆپەکە زووشیە بێتەوە. ئەو تۆپێکەوە ئێمە لە ئامانجمانەیە بۆ دوانزە ساڵ ئەبێنێتەوە. دوای دوانزە ساڵەکە ڕیسایکڵە کرێتەوە کە ئەتوانین بۆ پێ ساڵی تریش بەردەوە. باشە ناتوانم قەباری تۆپەکە گەورە ترکەنیان هەرە بێ بم قەبارە پچکۆلێبێ. وەگا ماژم پێ ئێمە لە دوو ئینچ ئەتوانین بەکاری بینی تاوەکو هەشت ئینچ ئیتر ئەکەوێتەوە حەسمن ئەوەی کەواب شوێنەکە پێویستی ئەبێت. باشە ئێستا مە چەنیە؟ ئەوە تقریبان دو ئینچونی و سێ ئینچ کەوتت لەمە باشترشە چوار ئینچەکە چوارینچەکە زلانی باشترە. ئەگەر خوای کردو ڕۆژێک لە ڕۆژان ئیشەڵا ئەم بیرۆکەی ئێوە بە کردداری لە کوردستان جێبەژێ بوو وا هەیە کە پێویست کات لە هەندێک لە وەرزەکانە ژمارەی تۆپەکان کەم و زۆرکان یان ئەوەی کە بۆنم نە وەرزی زستانە ڕێژەی هەڵمبوون زۆر کەم ئەبێتەوە وا بێت کە بۆنم منە باش بێت کۆی بکەن تۆپەکە ئەم جۆرە لە گۆڕانکاریانە پێویستەکە بە بەردەوامی تۆ کۆنتترۆلی شوێنەکە بکەن لە شوێنەکە بێ ئیتر پێویستیمە بە بەردەوامی تۆپەکان دەرکێنەوە بۆچی چکێم وەگا ماژان پێیان ئێمە ئەتوانین کارەبای لێەوە دروست بکەین کە بە شەپۆلی ئاوەکە ئێمە ئەتوانین وا بەکاری بێن چۆن کەەوە موگناتیز لە جەمسەری تۆپەکان ببەستین باشە بەشە پۆلی ئاوەکە ئەو موگناتیزی ئەکشنێک دروستەکات کەوا ئەبێتە هۆی دروستکردنی کارەبا. یعنی بۆ ئەوەی کە تۆ کارەبای لێ دابین بکە هەر نابێت تۆپەکە بەسەر ئاوەکەەوە بێت ئەبێت موگناتیزیش لێ موگناتیز بە جەمسەرەکانیەوە بێت جەمسەرەکانیەوە یعنی بم بەرد و جەمسەرەکە جەمسەرەکەەوە. یان ئەتوانی ئێمە بەست تەنا جەمسەری سەرەوە بەکار بێنین بۆی ئەو کاتە پێویست ناکاتنی هیچ کارلێکێک لە نێوان موگناتیزەکەی ناو ئاوەکە و ئاوەکەیان ڕووبات. کێشەی ژینگەی دروست ناکە کێشەی ژینگەی دروست ناکاتە بەس ئەگەر موگناتیزەکە بە بەشی سەرەوە بێ بەڵام ئەم کاتە کارەبایەکی کەمترمان بۆ بەرهەم ئێنێت. زۆر باشە بە شێوازێکی گشتی هەر لەسەر ئەم پرۆژە زۆر باشەی خۆتان چ شتێکی زۆر گرنگ هەیە بتێ باسی کە ئەگەر لە بیرمان چوو بێ؟ وڵای ئەوەی کەتەنا پێویستە باس بکرێ ئەوەیە کە هەموو ئەو زیانانی کەوا ئێمە ڕۆژانە بە بەرچای خۆمانەوە بینین وەک زیانی تەندروستی زیانی ژینگەی کەمەکاتەوە ئەم پرۆژێ زۆ زۆ زۆر پێویستە بۆ حکوومەت کەەوە ئیشی پێ بکات چکە وە خۆتان ئاماژەتان پیاوە خەریکە دووچاری قەیرانی ئاویشە بینەوە باشە بۆ نێسا وەگاگادار بن وڵاتانی دراوسێەوە خەریکی دروستکردنی بەنداون لەسەر ئەو ڕووبارانەیەکەوە داخلی هەرێمی کوردستان و عێراق بنم بۆی ئەگەر ئێستا ئێمە لە ئێستا دەست نەکەیمە دروستکردنی پرۆژەیەک و هیچکردن لەسەر دەریاچە و ڕووبارەکانمان ئەو کاتە ئێمە مەجبورە بین خۆمان ئاوکڕینەوە لە وڵاتانی بەنداوەکانیان دروستکرد. لە کاتی مایشکردنی ئەم پرۆژەیە لە ڕۆژی زانکۆکەتانە هیچ کەسێک هیچ لایەنێک پاپشتی پشتگیری خۆی بۆ ئێوە دووپات نەکردێتەوە بۆی کە گرنگی زیاتر بە پرۆژە ئێستاکە نەخێ ئیشەڵا ئومێد دەکەین لەم پرۆگرامەوە بینەری ئەم پرۆژە زۆر باشە بن و بتوانن گرنگی زیاتری پێبن. هیوادارین ئۆسکار سپاس بۆ تۆ سپاس بۆ ئەو هاوکارەشت کە لەگەڵ تا بۆ توانیتانە ئەم پرۆژە زۆر باشە دروست بکەن چونکە وەکو خۆت باسە لێەوە کرد سوودێکی زۆر زۆر باشە گەێنێت هەم بە ژینگە هەم بە هاوڵاتیانیش بە شێوازێکی گشتی دووبارە سپاس بۆ زۆر زۆر بەخێربەی سەرخوازینیش.